بۆ کەرکیەکان خستە ڕوو وتی سەرۆک مامجەلال چەندە بۆ کوردستان و عێراق گرنگە سەدان ئەوەندە بۆ کەرکووک گرنگترە عێراک سەردانی کۆمیتەی پردی یەکێتی نیشتیمانی کوردستانی کردو بەجیا لەگەڵ نوێنەرانی یەکێتی لە فەرمانگەکانی ناحیەکە و کۆمەڵەی خوێندکارانی پردێ کۆبۆوە ئاسۆمامەن ئەندامی مەکتەبی سیاسی و لێپرستاوی مەڵبەندی ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لامیانی سەردانیکردنی بۆ شارۆچکەی پردێ بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە ئاکادیران و دانیشتوانی سنوورەکە پەردەی لەسەر دوو وێنەی گەورەی سەرۆک مامجەلال لادا کە لەسەر ئەرکی سەید ساڵح فەرماندەی لیوای شەش دروستکرابوو بەو بۆنەیە و لاوتەیەکدا لێپرستاوی مەڵبەند وێڕای سوپاس و دەستخۆشی لا سەید ساڵح لەپای ئەو دەستپێشخەریەی تاکیدی کردەوە کە سەرۆک مامجەلال چەندە بۆ کوردستان و عێراق گرنگە سەدان ئەوەندە بۆ کەرکووک گرنگترا چونکە هەمیشە مامجەلال لە خەمی کەرکووک و کەرکووچیەکاندا بووە ئاماژەی بۆ هۆشکرد ماوەی نزیکەی ساڵێکە کوردستان و کەرکووچیەکان بەهۆی گەشتی چارەسەرکردنیەوە لە دیدار و سەردانیەکانی مامجەلال بێبەش بوونە بۆیە هەر بە دەرکەوتنەوەی وێنەکانی لە ڕاگەیەندنەکانەوە هەموو کوردستان بە گشتی و کەرکووچیەکان بە تایبەت شادمان بوون و خرۆشان هیواشی خواست بە زووترین کات سەرۆک مامجەلال بگەڕێتەوە نێو ئازیزان و خۆشەویستانی مامجەلال نەکرد بۆ یەکێتی نیشتیمانی کوردستانی هەن بۆ کورد بۆ سەردەم عێراق و ناوچەکە گەورەی و کەسایەتی مامجەلال لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەتوانم بڵێم زۆر کەمن نییە و لەم دوایانەش کە لە هەفتەی پێشتر کە هەواڵی دڵخۆشکەری جەنابی مامجەلال لە کەناڵی کورسات و کەناڵەکانی دیکەەوە ڕاگەیاندرا کە تەندروستی بەرەو باشی ڕەو باشتر بووەوە مێدیوارن کە بە زووترین کات بگەڕێتەوە ناومان و هەموو شبانەزانی خەڵک پەرۆشی بۆ جەنابی مامجەلال و سەلامەتی مامجەلال بە تاکید دڵخۆشکەریەك بۆ سەردەم خۆمەڵانی خەڵکی کوردستان و عێراق بە گشتی و ئەمڕۆ کە هاتووینە یعنی کە لەم شارۆچکەیە بە خۆتان دەزانن کەرکووک و دەوروبەری لە پێشووتریش لە ڕۆژگاری سەخت و خەبات و تێکۆشان خەڵکەکەی لە پێناو مافەڕەوەکانی ملەتەکەمان هەموو تەسحیات و قوربانیە چیاندایە و تایبەتی لە شۆڕشی نەیگەلەکەمان بەڕابەرایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و لە دوای پرۆسەشەوە ئەم ناوچەیە و سەردەم کەرکووک هەمیشە سەوز بووە و هەر بە سەوزی دەمێنێتەوە و من پێم وایە نەتیجەکانی هەڵبژاردنیان ئەو هەواڵە دڵخۆشکەرانەی کە باس لە تەندروستی جەنابی مامجەلالەکە بە تاکید شایەدی ئەوە دەدەن کە خەڵکی ئەم سنوورە کە بۆ سکرتێرەکەیان بۆ سەرۆکۆمارەکەیان چەند بە هەواڵی دڵخۆشکەر شادەبن و بینیمان لە شاشەی تەلەڤیزۆنەکانەوە و ئەمڕۆ یانی کە ئێمە هاتووین کە وێنەی سەرۆکۆمار و ئەم وێنەیە مەعنای ئەوە نیە کە بەتایبەتی بە دیوەکەی ئەو دیوە ئەو سەرۆکۆمارەی هەمیشە لە خەمی کەرکووک و کوردستانی بوونی کەرکووکدا بووە و ئەو وێنەیە تەعبیر لەواکە کە ئەو کاتی لە مەجلیسی حکم بە ئەدیلەکان ئیسپات لەوە دەکا کە کەرکووک کوردستانە و کوردستانیە دواتر سەردانی کۆمیتەی پردەی کرد و لە بارەگای کۆمیتا لەگەڵ سەرۆک و بەڕێوەبەرانی فەرمانگەکانی ناحیەکە کە سەربەلیستی سەوزن کۆبووە لەوەتەیەکدا ئاسۆمامەن ڕۆڵی ئەندامانی یەکێتی نیشتیمانی کوردستانی لە خزمەتکردنی ناحیەکە بەرز نرخاند و ئاماژەی بەوە کرد خۆشەویستی دانیشتوانی ئەو ناحیەیە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان لە ئەنجامی خوێنی شەهیدان و بیوێری لە خۆبوردەیی پێشمەرگەکانی وەیەتی کە پێویستە هەمیشە ئەو خۆشەویستەی خەڵک بپارێزین چۆن یەکێتی هەمیشە درێغی لە بەرگری مافەکانی گەلی کورددا نەکردووە پێویستە بە هەمان شێوە درێغی لە خزمەتکردن و ئاوەدانکردنەوەدا نەکەین پاشان لەگەڵ کۆمەڵەی خوێندکارانی پردێ کۆبەوە کە نوێنەرایەتی 250 خوێندکاری ئامادەیی و دواناوەندیان دەکرد لێپرسای مەڵبەند پشتیوانی خۆی لە داواکاری و مافەکانی خوێندکاران دووپات کردەوە و هەروەک بەڵێنی چارەسەرکردنی کێشە و گرفتەکانیشیانیدا تاکیدیشی کردەوە بەرژەوەندی گەلی کول لە سەرووی هەموو بەرژەوەندیەکانەوەیە و بە هیچ شێوەیەک سازش لەسەر کەرکووک و ئامانجەڕەواکانی گەلەکەمان و یەکێتی ناکەین هەروەها وتی نامانوێت ستەم لە کەس بکەین هاوکات ستەمیش لە کەس قبول ناکەین و کەرکووکیش لە لای ئێمە هەمیشە قودسی کوردستانە چارەخەوێکی کۆمەڵی مەدەنی شاری کەرکووک گرتبوونەوەی شان ڕێخستوو لە بەرنامەیەکدا ناڕەزای خوێن بە هەڵوەشانەوەی لیستی کوردستانی دەربڕی و ڕایگەیاند بە هەڵوەشانەوەی لیستی کوردستانی بێ ئومێدی لای هاوڵاتیان دروست بوو